بە ناوی خوای بەخشندەی میهرەبان، حەمد و سەنا و سوپاس و ستایشی بێ پایان بۆ خوای پەروەردگاری جیهان، درود و سەلام لەسەر پێغەمبەری خۆشەویست صلی اللە علیه و سلم و لەسەر ئەهل و بەیت و هەموو یاران و هەموو شوێنکەوتوانیان تا کۆتا زەمان. برایانی ئازیزم، لە بابەتی تەفسیرەکەمانە گەیشتوونەتە تەفسیری سورەتی ئەلئەنعام، لاپەڕەی 134، ئایەتی 53. ئینشاءاللە کەلعادە دوو لاپەڕە تەفسیرەکەین ئەمڕۆ، 134 و 135. با مامۆستا سۆران لاپەڕەی 134 مان بە پێشا بۆ بخوێنێتەوە ئینشاءاللە. وكذلك فتنا بعضهم ببعض ليقولوا أهؤلاء من الله عليهم من بيننا أليس الله بأعلم بالشاكرين. وإذا جاءك الذين يؤمنون بآياتنا فقل سلام عليكم، كتب ربكم على نفسه الرحمة أنه من عمل منكم سوءا بجهالة أنه من عمل منكم سوءا بجهالة ثم تاب من بعده وأصلح ثم تاب من بعده وأصلح فأنه غفور رحيم. وكذلك نفصل الآيات ولتستبين سبيل المجرمين. قل إني نهيت أن أعبد الذين تدعون من دون الله، قل لا أتبع أهواءكم قد ضللت إذا وما أنا من المهتدين. قل إني على بينة من ربي وكذبتم به، ما عندي ما تستعجلون به، إن الحكم إلا لله يقص الحق وهو خير الفاصلين. قل لو أن عندي ما تستعجلون به لقضي الأمر بيني وبينكم والله أعلم بالظالمين. وعنده مفاتح الغيب لا يعلمها إلا هو، ويعلم ما في البر والبحر، وما تسقط من ورقة إلا يعلمها وما تسقط من ورقة إلا يعلمها ولا حبة في ظلمات الأرض ولا حبة في ظلمات الأرض ولا رطب ولا يابس إلا في كتاب مبين. بارك الله فيكم. لە ئایەتی 53 خوای پەروەردگارە فەرمێ وكذلك فتنا بعضهم ببعض. خوای تعالی فەرمێ بە هەمان شێوە خوای تعالی هەندێک لە خەڵکی تاقیەکەینەوە بە هەندێکی تر، یعنی مرۆڤەکان بە یەکتری تاقیەکەینەوە، خەڵکانێکیان دەوڵەمەند، خەڵکانێکیان هەژار، خەڵکانێکیان کاربەدەست و دەسڵاتدار، خەڵکانێکیان ژێردەستە. ئەمانە هەمووی تاقیکردنەوەن. خوای تعالی هەندێک لە مرۆڤەکان بە هەندێکی تر تاقیەکاتەوە. ليقولوا أهؤلاء من الله عليهم من بيننا. طبعا ئەمە ئەگەڕێتە بۆ ئاەتەکەی لاپەڕەی پێشوو، ئەوەی کە باسمان کرد کە لە هەفتەی پێشووە کەوا گەورەکانی قوڕیش ملهوڕەکانیان ئەیانوت ئێمە ناین لە مەجلیسێکە لەگەڵ بیلال و عەمار و سوهەیب و ئەوانەیە دانشین، هەرگیز لەگەڵ ئەوانە دانانشین، ئەوان لە مستەوای ئێمە نین. جا خوای تعالی فەرمێ ليقولوا أهؤلاء من الله عليهم من بيننا. ئەمە طبعا دنیا ئیمتحانە. ئەبو جەهل و بیلال فەرقیان چییە؟ هەردوویان هەر مرۆڤن و هەردوویان نەوەی ئادەمن، بەڵام خوای تعالی هەندێک دەوڵەمەنی و هەندێک پلەوپایی بە ئەبو جەهل داوە، بە بیلال نەیداوە، تا خوای تعالی تاقیان کاتەوە، تاقیان کاتەوە بەو پلە و پایە و دەوڵەمەنیە. ئایا بزانم ئەلەوانە ئەبن کە بڵێن ئەمانەن لە ناو هەموو خەڵکا خوا منەتی کردۆتە سەر ئەمانە، ئیمانیان یعنی ئیمان بە ئەمانە بدە، بە ئێمە نەیدا بە ئەمانە بیدا. یعنی هەتا لەوەشە وەکو چۆن بڵێ لە مەسلەی ئیمانەکەشە ئەیانەوێ ئەوان لە پێشەوە بن ئەمجا خەڵکی تر لە دوایان بێ. یعنی وازانن ئەویش شتەکانی ترە. جا خوای تعالی فەرمی ئەلەیس الله بأعلم بالشاکرین. ئایا خوای تعالی ئاگادار نییە کێ شاکر و سوپاسگوزار و ڕێگای خوای گرتۆتە بەر؟ بێگومان خوای تعالی خۆی ئەزانێ کێ شایستە هیدایەتە هیدایەتێدا و منەتی ئیسلامەتی ئەخا بەسەری ئەوە. وإذا جاءك الذين آيات 54 وإذا جاءك الذين يؤمنون بآياتنا فقل سلام عليكم. ئەگەر ئەو کەسانەی کە ئەهلی ئیمانن، ئەوانەی کە بەدڵەوە بۆ لای ئیمان تێن ڕووەکەنە تۆ، قەت دەست نەنێیتە ڕوویانەوە، بەڵکو پێیان بڵێ السلام علیکم. ئەڵێ لەو ڕۆژە بەدواوە پێغەمبەری خوا صلی اللە وسلم هەر کەسێکی ببینیایە لە فەقیر و هەژارەکان، یعنی ئەوانەی کە ئیماندارن وەکو بیلال و سوهەیب و ئەمانە عەمار و ئەڵێ پێغەمبەری خوا صلی اللە وسلم ئەم دەست پێشخەرە بوو لە سەلام کردنە. لەبەر ئەم ئایەتە ئەفەرمێ فقل سلام علیکم، تۆ سەلامیان لێ بکە. كتب ربكم على نفسه الرحمة، خوای تعالی ڕەحمەت و بەزەیی لەسەر خۆی نووسیوە. یعنی خوای تعالی خۆی هیچ کەسێ بۆی نییە فەرزی کاتە سەر خوایە خوا بە ڕەحم بێ، یعنی ڕەحمەت و بەزەیی واجب کاتە سەر خوایە، بەس خوای تعالی خۆی لەسەر خۆی ڕەحمەت و بەزەیی فەرز کردووە بەرامبەر بە ئەو کەسانەی کەوا ڕوەکەنە خوا هەتا با فەقیریش بن. و أنه من عمل، ئەمە یەکێک لە بەشێک لەو ڕەحمەتەی کە خوای تعالی خۆی نووسێتی لەسەر خۆی ئەوەیە أنه من عمل منكم سوءا بجهالة، هەر کەسێک لە ئێوە ئەگەر کارێکی خراپە بکا بە نەزانینەوە ثم تاب، ئەمجا خوا لێی خۆش بێ، یعنی تۆبە بکات، یعنی لە دوای ئەوە من بعده، لە دوای ئەو تاوانە، وأصلح، و خۆی چاک کا و بگەڕێتەوە سەر ڕێگای ڕاستی، فأنه غفور رحيم، کە خوای تعالی لێی خۆشە بێت، چونکە خوای تعالی لێبوردەیە و بەزەیە. طبعا لەوانەیە ئیسا یەکێک لێمە بڵێ باشە ئەی ئەگەر کەسێ بە زانینەوە غەڵەتی کرد، یعنی خوا تۆبەی لێ قبوڵ ناکا؟ ابن عباس جوابی ئەمەمان ئەداتەوە. ابن عباس فەرمی هەر کەسێ گوناح بکا بە نەزانینەوە یکا، هەر کەسێ گوناح بکا بە نەزانینەوە گوناحەکە. بۆیە ئەم ئاەتە هەموو کەسێک ئەگرێتەوە، هەموو گوناحکارێک ئەگرێتەوە. یعنی قەت بێتاقەت مەبە بڵێ آخر من حەقەکە ئەزانم گوناحەکەم کردووە، ئایا خوای تعالی دوای لێم خۆشە بێت؟ بەڵێ بێگومان خوای تعالی لێت خۆشە بێ، چونکە ئیبن عباس فەرمێ هەر کەسێ گوناح بکە بە نەزانینەوە کردوێتیەوە، جەهالەیە، جاهیلە بۆیە ئەیکا. ئیتر خۆ مەرج نییە جاهل بی بە حکومەکەی. ئیستا لەوە چێ تۆ بزانی مەسەلەن بۆ نمونە دزی حەرامە، کاتێ دزیکەی لەوە چێ بزانی دزی حەرامە، بەس ئەلەو کاتانە غافڵ ئەبی لە عقوبەکەی، غافڵ ئەبی لە هەندێ حاڵات، یعنی جۆرێک لە جەهلت بۆ دروستە بێ بۆیە دەستی بۆ ئەبەی. جا ئەگەر تۆبە بکەیت و پەشیمان ببیتەوە و چاکساز ببیت و حەقی خەڵکی بگەڕێنیتەوە ان شاء الله خوای تعالی لێت خۆشە بێت. وكذلك نفصل الآيات ولتستبين سبيل المجرمين، بە شێوەیە تریش ئەخوێنرێتەوە ولتستبين سبيل المجرمين. وكذلك نفصل الآيات، ئێمە ئا بەو شێوانە بەو شێوازە ئاەتەکان ڕوونەکەینەوە بۆ خەڵکی، حەق و ناحەق جیا ئەکەینەوە. ئا بەو شێوازە خوای تعالی حەق و ناحەق بۆ خەڵکی ڕوونەکاتەوە، هەموو شتەکان بەیانەکە. ئەگەر خوای تعالی شتەکان بەیان نەکا دوای خەڵک لە ڕۆژی قیامەت ئەڵێ خۆیان نەمانزانی، بەس خوای تعالی شتەکان وا جوان ڕوونەکاتەوە بۆ ئەوەی ئیتر کەس بەرچاوی تەم نەبێ بڵێ باخە من نەمزانی. ولتستبين سبيل المجرمين ولتستبين سبيل المجرمين، یعنی ئێمە ئەگەر بە معنای زەمەکە بێ یعنی ولتستبين، یعنی ئێمە بۆ ئەوەی ڕێبازی مجرم و خراپەکارەکان بۆ خەڵکی ڕوون بێتەوە. ولتستبين سبيل المجرمين، و ئەگەر بەو فەتحەیە بخوێنرێتەوە یعنی بۆ ئەوەی تۆ ڕێگا و ڕێبازی مجریمەکان بۆ خەڵکی ڕوون کەیتەوە. یعنی فەرقەکەی ئەوەیە. یعنی بەو بە هەردوو معناکەش هەردوو معناکەش صحیحە. یعنی ئێمە ئاوا حەق و ناحەق لە یەک جیاکەینەوە، نفصل الآيات یعنی نوضحها ونبينها، بۆچی؟ یعنی تاوەکو ڕێگا و ڕێبازی مجرمەکان بۆ خەڵکی ڕوون کەینەوە، یان ڕێگا و ڕێبازی بەدکاران و خراپەکاران و مجرمەکان بۆ خەڵکی ڕوون کەیتەوە. أي محمد صلى الله عليه وسلم هو شيء صحيحة. قل إني نهيت أن أعبد الذين تدعون من دون الله. پێیان بڵێ ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، یعنی خوا بە پێغەمبەر ئەفەرمێ بە مشریکەکان بڵێ، ئەفەرمێ من نەهیم لێ کراوە، یعنی قەدەغەم لێ کراوە ئەوانە بپەرستم کە ئێوە ئەیان پەرستن و داوایان لێ ئەکەن. قل إني نهيت أن أعبد کێ؟ أن أعبد کێ؟ الذين تدعون من دون الله، ئەوانەی جگە لە خوا ئەیان پەرستن، من قەدەغەم کرد لێ کراوە بیان پەرستم. قل لا أتبع أهواءكم، پێیان بڵێ من شوێنی هەوا و ئارەزووی ئێوە ناکەوم، یعنی ئێوە حەزتان کرد چی کرد من بە گوێرەی ئارەزوەکانی ئێوە بڕۆم. قد ضللت، ئەوە بێگومان گومڕا ئەبم، یعنی إذا وما أنا من المهتدين، یعنی بێگومان ئەگەر پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بە گوێرەی هەوا و ئارەزووی کافرەکان بچێ گومڕا ئەوێ، بە تەئکید ئێمەش ئەمڕۆ ئەگەر هەر شتێک هەوا و ئارەزووی کافرەکانی لەسەر بێ و ئێمە ڕێک مل بنین شوێنی هەوا و ئارەزووی ئەوان بکەوین، بە تەئکید گومڕا ئەوین. ئەیا نەوێت خەڵک شوێنی هەوا و ئارەزووی ئەوان بکەوێت. یعنی ئەگەر ئیسە ئێمە ئیسە تەماشای سەر زەوی بکە، بێدینەکان و زلهێزەکانی دنیا ئەیانەوێم عالەمە و گوێرەی هەوا و ئارەزووی ئەوان بڕاتەڕێەوە. یەعنی هەر ئەیانەوێت شەیتان هاتووەتە پێستیانەوە، ئەیانەوێت نەسلی ئادەم لەسەر زەویان نەیەڵن، ئەیانەوێت نەوەی و زڕیەتی ئادەم لەسەر زەویان نەیەڵن. و جێندەر یعنی چی؟ جێندەر یعنی نەیەشتنی زڕیەتی ئادەم عەلەیهی السلام. مەگەر شەیتان وعدی نەدا هەر لە یەکەم لەحزەوە کە خوای تعالی لێی تووڕە بوو وتی لأحتنكن ذريته، یعنی هەر ئیعلانی شەڕی لەگەڵ زوڕیەتی ئادەمیشا کردووە، نەک لەگەڵ ئادەما خۆی، لەگەڵ زوڕیەتەکەشیا، و هەوڵ ئەدا بە هەموو شێوازێک حتا قیامەت لە زوڕیەتی ئادەم کەم کاتەوە، خواپەرست کەم کاتەوە. بۆیە هەرچی ڕێگا هەیە ئەیگرێتە بەر. ئەوە بۆ ماوەیەکی زۆر ئەگەر لەبیرتان بێ بە ناوی تحدید النسل، ئەون سەر زەوی بەش ناکا و بەشی خەڵک ناکا و ئەمانە، با مناڵ کەم ببێ. ئیتر هەوڵیاندا لە وڵاتی وەکو میسر کە هەر ژن و پیاوێک 10-15 مناڵی ئەبوو، هەموو ڕێگایەکیان گرتە بەر، فەقیری، هەژاری، یعنی نیانەیەڵا خەڵکی میسر تا ئێستش لایەزان نایەڵن خەڵکی میسر واریداتی خۆی ئەو هەموو زەویزارەی هەیە بەکاری بێنێ بۆی میسر زیاد نەکا، بۆ ئەوەی زیاد نەکا. ئێستا لە زۆربەی وڵاتانی جیهان تەنها مناڵێکیان هەیە، هەر تەنها مناڵێک، یعنی لە هەندێ وڵات دوانە، ئەگینا یەک مناڵ، یەک مناڵ و بەس. ئێستا زوڕیەتی یعنی ئێستا خەڵک وڵاتە ئەوروپیەکان ئێستا حالیان لە کەمبوونەوەیەکی زۆر زۆرانە. ئەمە دژایەتی زوڕیەتی ئادەمە. بەوەش نەوەستان، ئەمجا ئەم فکرەی تریانە هێناوەتە ناو ئێستا کە مەسەلەی هاوڕەگەز خوازی. طبعا ئەمیش هەر لە ڕێگای جەندەرەوە هاوڕەگەزخوازی. طبعا بەڕێزان گەورەترین کارەساتە بۆ مرۆڤایەتی. یعنی ئینسان کە مرۆڤ وای پیات پیاو بۆ بە پیاو تێر بوو، ژنیش بە ژن تێر بوو، یعنی زۆڕیەتی ئادەم نامێنێت، یعنی مرۆڤایەتی بەرەو قڕبوون ئەچێ، بەرەو کۆتایی ئەچێ. و گەورەترین موئامەرەیە لە مرۆڤایەتی ئەکری. بەڵام ئەوان ئەوەی زۆر کێشەیە بۆیان، ئەوان لای خۆیان توانیانە ئەمە بکەن و خۆیان بەرەو کۆتابوون ئەچن، بەڵام لە وڵاتە ئیسلامیەکانە نەیانتوانیە بەر ڕێگە لەمە بگرن. ڕۆژ بە ڕۆژ مسلمانان زیادەکەن. تەسەورەکەن ئێستا وڵاتێک وەکو پاکستان ژمارەی دانیشتوانی بەرەو 270 هزار، 270 ملیۆن بکەن. ئەندەنوسیا نزیکەی 330 و 340 تێپەڕ کردووە ملیۆن. وڵاتە ئیسلامیەکان مصر 100 ملیۆنی تێپەڕ کرد، ئێران هەروە، تورکیا هەروە، نایجیریا هەروە. وڵاتە ئیسلامیەکان ڕۆژ بە ڕۆژ لە گەشە سەندنان، ئەوان ڕۆژ بە ڕۆژ لە کەمبوونە. تەسەورەکەن عێراق کاتی عێراق 4 ملیۆن بوو، کاتی عێراق 4 ملیۆن و بەریتانیا هەرەوە نەبوو. ئیستا بەریتانیا ڕۆژ بە ڕۆژ کەمەکە، عێراق بەرەو 40 ملیۆن و 50 ملیۆن ئەچێ. سعودیە من بیرم تێ سعودیە ئەمان خەنا سعودیە 7 ملیۆن و سعودیە ئێستا ژمارەی بەرەو 50 ملیۆن ئەچێ. ئەمە طبعا ئەوان زۆر زۆر لێ ترسن، بۆیە هەوڵەدەن ئەمە بسەپێنن بەسەر خەڵکە و هەوڵەدەن یعنی وەکو چۆن بڵێ گەر بە خۆشیش نەبێ بە ناخۆشیش بێ بیکەن، بەس ان شاء الله سەر ناگرێ. جا خوای تعالی فەرمی ئەگەر من شوێنی پیان بڵێ ئەگەر من شوێنی هەوا و ئارەزووی ئێوە بکەوم، قل لا أتبع أهواءكم، من شوێنی هەوا و ئارەزووی ئێوە ناکەوم، ئەگەر بکەوم قد ضللت، گومڕا بم، قد ضللت إذا وما أنا من المهتدين، ئەو کاتە من لە هیدایەت دراوەکان نیم. ئەمجا لە ئایەتی 57 خوای تعالی فەرمی قل إني على بينة من ربي، پێیان بڵێ من یەقینم بە ئیشەکەی خۆم هەیە و ڕێگاکەی خۆم هەیە. دڵنیام کە ڕێگاکەی من ڕاستە و ڕێگاکەی ئێوە باتڵە، من گومانم نییە. قل إني على بينة من ربي وكذبتم به، و ئێوەش ئەم ڕێگایە بە ڕاست نازانن، بە درۆی ئەزانن و گومانیشتان هەیە، یعنی و گومان و ئێوە جاری وا هەیە ئەیشزانن ئەم ڕێگایە حەقە، بەڵام بەهۆی هەوا و ئارەزووتان و بەهۆی هەندێ شتەوە لەم ڕێگایە لا ئەدەن. ما عندی ما تستعجلون به، ئەوەی ئێوە داوایەکەن، ئەوان پەلەی چیانە کرد لە پێغەمبەری خوا صلی الله پەلەوەیانە کردن، ئەگەر ڕاستەکەی داوا بکە لە خوا بە عذابان بەسەر، تو پێغەمبەر نیت، داوا بکە لە خوا بە عذابان بەسەرا دابەزێنێ. ئەوەی ئێوە پەلەتانە دوو شتە طبعا، یەک داوای معجزەیانە کرد، ئەوی تریان داوای ئەوەیانە کرد. جا پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمی ئەوە بەدەستی من نییە، یانی خوا لە ناوتان بەرێ یان معجزاتتان بۆ دابەزێنێ، ما عندی ما تستعجلون به، ئەوە ئیشی من نییە، یعنی من إن الحكم إلا لله، ئەوە حکمی خوایە و خوای گەورە خۆی بڕیاری لەسەرەدا، ئیشی من نییە. يقص الحق، یعنی خوای تعالی خۆی شتەکان یەکلا ئەکاتەوە، خوای تعالی خۆی شتەکان یەکلا ئەکاتەوە، وهو خير الفاصلين، و خوای تعالی باشترین حوکم ئەدا و باشترین کەسە کە شتەکان یەکلا ئەکاتەوە، باشترین زاتێکە کە حەق و ناحەق لە یەک جیا ئەکاتەوە. قل لو أن عندي ما تستعجلون به، خوای تعالی پێ فەرمێ بڵێ ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەگەر ئەوەی ئێوە پەلەی لێ یەکەن ئەگەر بەدەست من بوایە، طبعا من وەکو مرۆڤ حەزمە کرد زوو ئەوە بێ، زوو یەکلامانە کردەوە، یعنی ئەگەر ئەوە مەسەن لەناوبردنی ئێوە بەدەستی من بوایە، قل لو أن عندي ما تستعجلون به، ئەوەی کە ئێوە پەلەی لێکەن بەدەستی من بوایە، لقضي الأمر، ئەوە زوو مەسەلەکە یەکلا ئەبووە لە بینی من و ئێوە، بینی و بینکم، زوو یەکلا ئەبووە. چونکە مرۆڤ سەبری نییە، مرۆڤ حەزەکا شتەکان هەر لە ژیانی خۆیان، حەزەکا هەر لە سات و کاتێکە هەموو شتەکان یەکلا کاتەوە، بەڵام ئەو شتە لای خوایە، خوای تعالی خۆیشی ئەزانێ کێ زاڵمە و کێ ستەمکارە و کێش مستحقە لە ناوی ببە. بەڕێزان ئەگەر خوای تعالی قورەیشی لە سەرەتاوە لە ناو ببردایە لە کاتێک ئەو کاتێک کاتی مناقەشەکانی لەگەڵ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، خۆ ئەو هەموو سەحابە ئەو هەموو پیاوچاکە کە ژیان و مێژویان گۆڕی هیچیان مسلمان نابوون، ئەیوانە یعنی ئەو هەموو سەحابەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کە زۆریان لە دوای هیجرەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئیمانیان هێنا، ئەو خالدە و عەمری کوڕی عاسە و معاویەی کوڕی ئەبو سوفیانە، ئەوە دەیەها و سەدەها یعنی سەحابەی بەڕێز کە زۆریان شەهید بوون لە پێناوی خوایە، زۆریان یعنی بەڕاستی بەسمەیان هەیە لە تاریخی مرۆڤایەتیە. ئەگینا ئەگەر وا ئەگەر لە ناو بچوایان یعنی ئەوانە نابوو. وعنده مفاتح الغيب لا يعلمها إلا هو، کلیلەکانی مفاتح الغيب یعنی کلیلەکانی غەیب و پەنهانیەکان لای خوایە، کەس نایزانێ ئیلا خوا خۆی نەوێ، و هەر خوای تعالایە يعلم ما في البر والبحر، خوای تعالی خۆی ئەزانێت چیا لە بەڕ و بەحرە. تەسەورەکەن بەڕێزان مرۆڤایەتی ئێستا لە لوتکەی پێشکەوتنایە، یعنی نازانم بڵێم ئیتر مرۆڤایەتی چی ماوە پێی نەگا، تا ئێستا ناتوانێ ئەسڵەن هەر بیشی بژمێرێ چی هەیە لە ئاسمانەکان و زەویە، ناتوانێت بیژمێرێ، ئەوە ژماردنیش ناتوانێت. ئیسە پرسیار لە زاناترین کەس بکە و لە پێشکەوتترین دەستگا بکە، پێشکەوتوترین وڵاتی سەر زەوی بکە، نازانێ هەموو ئەوەی هەر وڵاتەکەی، هەر وڵاتەکەی خۆی ئەوەی ها لە ناو بەحرەکانە چییە و چۆنە، تەنها خوا نەبێ، ئەوە علمی خوایە. وما تسقط من ورقة إلا يعلمها، یەک گڵا دارێک لەو دارانە بەر نابێتە یەک گڵا ئیلا خوای تەعالا، نەک تەنها گڵاکە کە بەرەبێتەوە، بەڵکو کە پەیدا ئەبێ بە ئەمری خوا پەیدا ئەبێ، بەڵکو کە گەشە ئەکا بە ئەمری خوا گەشە ئەکا، و چرکە چرکە کە ئەگاتە ئەو حەدەیشی کە پێ ئەگا و دوای پێگەیشتنیش ئەمجا زەرد دەبێتەوە، خوای تەعالا خۆی ئاگای لێیەتی بە ئەمری ئەو ئەبێ، و کە بەریش ئەبێتەوە خوای تەعالا ئەزانێ چۆن بەرەبێتەوە چی کاتێ بەرەبێتەوە. إلا يعلمها ولا حبة، و یەک دانوێلەیەک نییە، دانوێلەیەک في ظلمات الأرض، لە بن بنی زەویا، لە تاریکی زەویا. ولا رطب ولا یابس، هیچ شتێکی تەڕ نییە لە بوونەوەرا و هیچ شتێکی وشک نییە، یان ئەتوانی بڵێی هیچ شتێکی زیندوو نییە و هیچ شتێکی مردوو نییە، الا فی کتاب مبین، الا خوای تعالی هەموو حەساباتەکانی لای ئەوە و لە کتابێکی وەکو ئەڵێن لە لەوحی مەحفوظە قەرارەکانی لەسەر دراوە، هەر لە بوونەکەی حتا کۆتایەکەی. سبحان الله. فەرموو مامۆستا. وهو الذي يتوفاكم بالليل ويعلم ما جرحتم بالنهار ثم يبعثكم فيه ليقضى أجل مسمى ثم إليه مرجعكم ثم ينبئكم بما كنتم تعملون. وهو القاهر فوق عباده ويرسل عليكم حفظة حتى إذا جاء أحدكم الموت توفته رسلنا وهم لا يفرطون. ثم ردوا إلى الله مولاهم الحق ألا له الحكم وهو أسرع الحاسبين. ألا له الحكم وهو أسرع الحاسبين. قل من ينجيكم من ظلمات البر والبحر قل من ينجيكم من ظلمات البر والبحر تدعونه تضرعا وخفية لئن أنجانا من هذه لنكونن من الشاكرين. قل الله ينجيكم منها ومن كل كرب ثم أنتم تشركون. قل هو القادر على أن يبعث عليكم عذابا من فوقكم أو من تحت أرجلكم أو يلبسكم شيعا ويذيق بعضكم بأس بعض. انظر كيف نسرف الآيات لعلهم يفقهون. وكذب به قومك وهو الحق قل لست عليكم بوكيل. لكل نبأ مستقر وسوف تعلمون. وإذا رأيت الذين يخوضون في آياتنا فأعرض عنهم حتى يخوضوا في حديث غيره. وإما ينسينك الشيطان فلا تقعد بعد الذكرى مع القوم الظالمين. بارك الله فيكم. لە ئایەتی 60 خوای تعالی فەرمێ هو الذي يتوفاكم بالليل ويعلم ما جرحتم بالنهار. خوای تعالی هەر ئەوە کەوا ئەتان خەوێنێ، لەیرە یەتەوەفاکم بە معنای خەوتن، یەتەوەفاکم باللەیل یعنی بە شەوانە خوای تعالی ئەتان خەوێنێ. ئەخر خەو نازانم چۆن باسی خەو چۆن بکرێ، یعنی باسی عەزەمەتی خەو و گەورەی خەو. ئەگەر خەو نەبوایە، یعنی ئەگەر خەو نەبوایە چیمان بکردایە؟ یعنی تۆ فەرموو ئەوانەی کەوا مەحرومن لە خەو بیری لێ بکەرە بزان حاڵیان چۆنە. ئەوانەی کە مەحرومن لە خەو بەهۆی هەر حاڵەتێکەوە بێ ببینە بزان حاڵیان نیوەشێتێک ئەبن، دەی بێ بە بەردەوامی تۆ نەخەوی. ئەم خەوە ڕەحمەتێکە لە ڕەحمەتەکانی خوا، وەکو مردن وایە، ئەتوانی بڵێ نیوەی مردنە، نیوە مردنێکە. وهو الذي يتوفاكم بالليل ويعلم ما جرحتم بالنهار، و ئەیش زانێت چی ئەکەن لە ڕۆژە. ثم يبعثكم فيه، یعنی خوای تعالیە کە بە ڕۆژ ئەتانهێنێتە خەبەرە. ليقضى أجل مسمى، بۆ ئەوەی کاروبارەکانتان لە ژیانە ئەنجام بدەن، لە دنیاە لە ڕۆژە ئەنجام بدەن بەو شێوەی کە بۆتان دیاری کراوە. ثم إليه مرجعكم، یعنی چۆن خەوتنەکە ئەگەڕێتەوە بەلای خوای تعالی. هیچ مەجالێکی تیا نییە، هیچ لە دەستا نامێنێ، کەس نییە بڵێ من لە کاتی خەوتنا دەسڵاتم هەیە. ئیتر بێدەسڵاترین کەس تۆی. یعنی چی کەسێک خۆی لە بە فیرعەون نەزانێ لەسەر ئەم ڕووی زەویە پێویستی بە خەو هەیە، ئەبێ ئەوەنە بخەوێ کە ئاگای لەم دنیاە بەبڕێ نەمێنێ، هیچ ئاگایەکە لەم دنیا نامێنێ. چی کەسێک هەیە، چی کار بەدەستێک هەیە ئللا ئەبێ ئەوەنە ئیسراحەت کە کە لەم دنیا دەرەچێ. دەی ئاوا هەر ئەگەڕێنەوە بۆ لای خوای تعالی هەموومان. ثم إليه مرجعكم، گەڕانەوەتانیش هەر بۆ لای ئەوە. ثم ينبئكم، ئەمجا پێتان ئەڵێ، یعنی ئاگادارتان ئەکاتەوە، بما كنتم تعملون، بەوەی کە ئەتان کرد. خوا پەنامان دا. وهو القاهر فوق عباده، خوای تعالی زاڵە بەسەر هەموو بەندەکانیان، کەس ناتوانێت لە دەسڵاتی خوا ڕاکە. ويرسل عليكم حفظة، وخوای تعالی مەلایکەیلێکتان بەسەرە ئەنێرێت، یعنی بەسەرەوە ئەنێرێت، حافظن بۆتان. حەفظە دوو معنای هەیە، دوو تەفسیرەکرێ، بە معنای ئەوەی هەموو شتەکانتان ئەنووسن و تۆمارێکن، بە معنای ئەوەشی دێ ئەتان پارێزن تا ڕۆژی خۆی، تا ئەجەلەکە. حتى إذا جاء أحدكم، ئەمەیان زیاتر تەفسیرەکە گونجاوترە لەگەڵێ. حەفەظەن بۆتان حتى إذا جاء أحدكم الموت، هەتا کە مردن دێت، ئیتر توفته رسلنا، تر مەلایکەکانمان ئەتمرێنن و گیان تەکێشن. وهم لا يفرطون، هەرگیز بە خەیاڵتان نەیە مەلائیکە تەفریط بکەن لە ئەمری خوایە. خوا فەرمووی بیکەن ئەیکەن و هیچ کەم تەرخەمیەک ناکەن. لا يفرطون یعنی کەم تەرخەمیەک ناکەن. ثم ردوا إلى الله مولاهم الحق، ئەمجا هەمووتان ئەگەڕێنەوە بۆ لای خوای پەروەردگار کە خوا و پەروەردگاری حەقیقی ئێوەیە، ئەوانەی تر هەمووی درۆ دەلەسەیە کە ئێوەی پەرستن. ألا له الحكم، ئایا حکم و دەسڵات هەر هی ئەو نییە؟ وهو أسرع الحاسبين، و ئەویش خێراترین لێپرسینەوەتان لەگەڵ ئاگا. هیچ کەسێک نییە ئەوەنەی خوا خێرا بێ لە محاسبە و لێپرسینەوە. بۆچی هیچ کەسێک نییە ئەوەنەی خوا خێرا بێ؟ چونکە خوا هەموو شتەکان ئەزانی. ئیستا تۆ هەر محاسبێدانە لە هەر شوێنە خەریک محاسبەی خەڵک بێ، هەر محاسبێ توانی فێڵی لێ بکەی، چەند زیرەک بێ ئللا ئەتوانرێت هەر یعنی وەکو بڵێی شتێک بخەیتە ناو مەوزوعەکەی، بەڵام هی خوای پەروەردگار بۆیە خێراترە، چونکە خوا هەموو شتەکان ئەزانێ، هەموو شتە، هیچی لێون نییە، هیچی لێون نییە، حتا تەنانەت هو علیم بذات الصدور، تەنانەت بەناو دڵیشتان ئەزانێ. قل من ينجيكم في ظلمات البر والبحر، کێ هەیە لە تاریکیەکانی وشکانی و لە تاریکەکانی دەریاکان ڕزگارتان بکا لە کاتێکا کە کەوتن ئەو شوێنانە؟ کێ هەیە ڕزگارتان بکا؟ تدعونه تضرعا وخفية، یعنی بە ئەو پەڕی لاڵکانەوە، بە ئەو پەڕی چپەچپ لە بینی خۆتان و خوای پەروەردگارە لێ ئەپاڕێنەوە، یا ئەو پەڕی کزۆڵیتان پێوە دیارە، خوایە ئەم جارە ڕزگارم کە. چەند جا تو ئەوت وتووە، چەند جا وتوتە خوایە بەس ئەم جارە ڕزگارم کە، چەند جا وتوتە بەس خوایە بەس ئەم جارە حەیام مەبە، چەند جا وتوتە خوایە بەس ئەم جارە زەلیلم مەکە، چەند جار. لئن أنجانا من هذه لنكونن من الشاكرين، ئەم جارە ڕزگارم کەی یا ڕەبی خوایە ئەم بینی چەند سوپاس گوزارە بم. بەڵام قل الله ينجيكم، طبعا خوای گەورە ڕزگارتانەکە، ومن كل كرب، ولا هەموو تەنگانەیەک تەنها خوای پەروەردگار ڕزگارتانەکە. ثم أنتم تشركون، بەڵام لە دوای ئەوە سەیرەکەی سبحان الله ئەگەڕێنەوە جارێکی تر، هەر یەکێ ڕاتەوە بەلای ئەوەی کە ئەیپەرست، هەر یەکێ ڕاتەوە بەلای دۆست و خۆشەویستەکانی خۆی. سبحان الله، لأنه بەس ئەوە نەخواتان گەرەکە، ئەوە نەخواتان ئەوێ کە چییە؟ کە پێویستان پێیەتی. کاتێ پێویستت پێی نامێنێ جارێکی تر دەستبەردارەبی، نعوذ بالله. قل هو القادر على أن يبعث عليكم عذابا من فوقكم أو من تحت أرجلكم، خوای تعالی زۆر بەتوانایە کەوا سزایەکتان بۆ بنێرێ لە ئاسمانەوە کە هیچ لە تەوەقعاتانە نەبێ. جاران خەڵک سزای ئاسمان هەر بەچی تێگەیشت؟ بە بەرد، بە بارانێکی زۆر بەخوڕ، بە هەورە تریشقەیە. ئیسە خۆتان ئەزان سەدەها عەزابی ئاسمان ئیسە پەیا بووە. هەروەها ئەو من تحت أرجلكم، یا لەژێر پێتانەوە بوومە لەرزەیە. هەر شتێکی ژێر زەوی وانە لافاوە هەر شتێکە ئەمە ئەوانە ئەزانریا جاران. ئێستا لوغمە تەقێتەوە لە ژێر پێتا، ئێستا ئەنواع و ئەشکاڵ هینی ژێر پێت پەیا بووە. خوای تعالی ویستی لەسەر بێ ئەمانەتان بەس یعنی ئەم عەزاباتان ئەدا. ئەو یەلبیسەکم شیعە یا بەش بەشتان ئەکاتەوە، تەفریقە و دووبەرەکی ئەخاتە نێوانتان. ئەمان ئەڵێ پێغەمبەری خوا صلی الله علیه و سلم کاتێک خوای تعالی فەرمووی قل هو القادر على أن يبعث عليكم عذابا من فوقكم، فەرمووی خوای گیان أعوذ بوجهك الكريم. کاتێ فەرمووی ئەو من تحت أرجلكم، فەرمووی خوایە پەنات پێگرم، پەنا بە ذاتی پیرۆز تەگرم. بەڵام کاتێ فەرمووی ئەو یەلبیسەکم شیعە، فەرمووی ئەمە ئاسانترە، ئەمە ئێسێ مەحین لە ناوی ئەمە ئاسانەکەی. ويذيق بعضكم بأس بعض، و هەر خۆتان لەناو خۆتانە یەکتری تەفروت و ناکەن. و ئەگەر ویستی لەسەر بێ واتان پێکات تەفریقا کاتە نێوانتان، خۆتان لەناو یەکتری یەکتری تەواوەکەن، بەدەستی یەکتریەوە ئەناڵێنن. انظر كيف نصرف الآيات، تەماشاکە خوای تعالی چۆن ئایەتەکانتان بۆ ڕوونەکاتەوە، چۆن شیەکاتەوە تا لێی تێبگەن، لعلهم يفقهون، تا بە جوانی لێی ورد ببنەوە و لێی تێبگەن. وكذب به قومك وهو الحق، بەڵام قەومەکەی توای محەممەد صلی الله علیه وسلم باوەڕیان پێ نەکرد لە کاتێکیشا کە ئەمە حەق و ڕاستیە. جا تۆ پێیان بڵێ قل لست عليكم بوكيل، ئەوە ئیتر من وەکیل نیم بەسەرتانەوە، خوا خۆی خاوەنتانە، من لەسەرمە ئەم دینەتان پێ ئەگەیەنم، ئێوەش لەسەر مەسولیەتی خۆتان لەسەر خۆتان. لكل نبأ مستقر، هەموو هەواڵێک هەموو خەبەرێک وەقتێکی هەیە کە تایە جێگیر ببێ و زەمان و شوێنێکی هەیە کە تایە جێبەجێ ئەبێ و دوایش ناکەوێ. یعنی هەموو ئەمرێکی خوای تەعالا، هەموو بڕیارێکی خوای تەعالا کە دێ شوێنی خۆی هەیە و ئەیلاولای تیا نییە. بەڕێزان هەر لە مردنتەوە، هەر لە ڕزق و ڕۆزیتەوە، هەر لە مردنی خۆشەویستانتەوە، هەموو ئەمانە گشتی کاتێلێکی دیاریکراوی هەیە، بەڵام خۆشیەکەی یان نیعمەتەکەی ئەوەیە کە ئێمە نایزانین. کاتێک ئەیزانی ئێقە تەگرێ. تۆ ئەسڵەن لە تەسەوەرتا نییە کەسێکت ئەمرێ کە تو تەوەقعت قەت نەکردە ئەو کەسەتە بمرێ، کە بە خەیاڵتیشە نهاتووە. نەخۆشیەک لە گیان تا دروستە بێ کە تۆ بیرت لێ نەکردوتەوە، یعنی تەسەور ئەوەت نەکردووە کە تۆ لەو شوێنەوە نەخۆش بکەوی. بەڵام خوای تەعالا شتەکانی ئاواتانێ وسوف تعلمون، و ئەشی بینن، ئەشی بینن، یعنی بە کوردەکەی تۆ لە دەست خوا دەرناچیت و مەفەڕت نییە ئیلا بۆ لای خوا نەوێ. ئیتر بۆچی ملە جوڕکێتەوە ئەتەوێت تەسلیمی فەرمانەکانی خوای پەروەردگار نەبی؟ ئەمجا ئاخر شتیش یان ئاخر ئاەت ئەم ڕۆمان بەس لەوە ئەکاکەوە خەڵکانێکەن لە بێدینەکان لە هەر مەجلیسێکا، لە هەر فرسەتێکا، لە هەر هەلێکا ئەوان هەوڵەدەن بەرامبەر بە خوا و بەرامبەر بە نیعمەتەکانی خوا و بەرامبەر بە دینی خوا بێئەدەبی بکەن. خوای تعالی فەرمێ وإذا رأيت الذين يخوضون في آياتنا فأعرض عنهم حتى يخوضوا في حديث غيره. ئەگەر خەڵکانێکت بینی ئەی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم، طبعا خطابەکە کە بۆ پێغەمبەرە بۆ ئێمەشە، بۆ هەموو مسلمانانی تریشە. ئەی محەممەد صلی الله علیه و سلم کاتی ئەو کەسانەت بینی کە ڕۆ ئەچن لە ئاەتەکانی ئێمەیە، یعنی زیادە ڕەوی ئەکەن، یعنی خوا پەنامامدا بێ ئەدەبی ئەکەن، لە هینی خۆی دەرئەچن، ئەفەرمێ یان بە درۆی ئەزانن خوا پەنامامدا. جا ئەگەر کەسانێکت بینی کە ڕۆچوون لە ئاەتەکانی ئێمەیە بەوەی بە درۆیان خستەوە یان ڕەتیەکەنەوە یان گاڵتەی پێەکەن، خوا پەنامامدا فأعرض عنهم، ئەوە پشتیان تێ بکە، لەگەڵیانە دامەنشە. ئەگەر دانیشتوویش لەو ئەگەر دانیشتبوویتیش لەو مەجلیسانە ئەوە بەجێی بێڵە حتى يخوضوا في حديث غيره، تا قسەکانیان ئەگۆڕن و ئەچنە سەر باس و خواسێکی تر کە نەهی کرابێ لە دانیشتن لەگەڵیانە لەگەڵ ئەوانەیە. طبعا هەر کەسێکی تریش ئەگرێتەوە کە ئەیە دینەکەی خوا بەلاڕێیا ببا، مەرج نییە بەس ئەوانەی وا دژایەتیەکەن، بەڵکو ئەوانەیشی کە بەلاڕێی شایی بن تۆ نابی لەگەڵیانە دانیشی. یعنی هەر کاتێ بینیت کەسانێک هەبوون قسەیەکیان قسە و باسێکیان کرد و هەست دەکرد ئەم قسە و باسە لەگەڵ حەقا ناگونجێ و دینەکە بەرەو لاڕێ ئەبا، دامەنشە، دوایی تەئسیر لە دڵتەکە. واللهی تەسیرەکە واللهی قسەی ئەهلی بیدع جاری وا هەبوو خەڵکانێک هەبوون وتیانە ئێمە حەق ڕۆیشتن بۆ ئەوێ مناقەشەیان لەگەڵا بکەن دوایی لەو سەرهاتنە تۆ بوون تێکی لاوان تەسیرەکە کاریگەری مرۆڤ ضعیفە. وإما ينسينك الشيطان فلا تقعد بعد الذكرى مع القوم الظالمين. ئەگەر شەیتان ئەوەی لەبیرت بردەوە کە هەڵسیت لەو مەجلیسانە یعنی یان بەجیان بێڵی دوای ئەوەی کە بیرت کەوتەوە یەکسەر نەکەی دانشی ئەجا شەیتان لەبیرتەوە تۆ غافڵ ئەبی بەڵام لە کتوب ڕێگا کەوێتە بیرت ئەوە هەرگیز لەگەڵ ئەو کەسانە دامەنشە خوا پەنامان دا ئەگەر دانشی ئەوە تۆیش وەک ئەوان زاڵم ئەبی یعنی حەسابی ئەوانت بۆ ئەکرێ. مامۆستا گیان ئازەمێ پرسیارێک لەسەر ئەو ئایەتی ئاخیر کە ئێستا جەنابت باسی کرد خوای گەورە دوو هەڵوێستی لە ئێمە ئەوێت لە کاتێکا ئێمە لە مەجلیسێکا دانیشتبێتین یان لە شوێنێکا بین کە سوکایەتی بکرێ بە ئایەتێکی خوای گەورە. بەڵێ. هەڵبەت دوو شێوازە خۆی سیانە یانی سێیەمیان ئەوە لە بیرچوونەوەی و هەر دەقەیە بیر کەوتەوە ئەو هەڵوێستەیان کرد یەکێکیان خوای گەورە فەرمێ ئیعتراز کەن لەو ئیشە یانی ئەو گاڵتە پێکردنە یا ئیعترازە بە دەمە یان بە دەستە ئینسان بتوانێ ئیعترازی لێ بکا. پشتی لێ بکە ئیعرازی لێ بکە یعنی مەبەستی ئەوەیە لەگەڵ کە اعتراض کە بەدەم یان بەدەست یان ئەوەتا حاڵەتی دووەم وەیە ئەو شوێنە بەجێ بێڵن جا پرسیارەکەم لێ بوو ئایا مەبەستی خوای گەورە لەوەیە تۆ اعتراض کەی بە قسەکردن بە یان بەدەست بە بۆ گۆڕینی ئەو حاڵەتە لە گاڵتە پێکردن بە دین یان بە ئایەتێکی خوای گەورە بۆی کە لەسەر ئەو مەوزوعە لای بەری مەبەستم لەوەیە یعنی تۆ پێویستەکە بەدەست یان بەدەم اعتراض گرین یان اعتراض بەس مەبەستەکە ئەوەیە کە پشت کەیتە مەوزوعەکە و لێی بڕۆیت. ئەوە فأعرض عنهم لەیرە اعتراض نییە لەیرە فأعرض عنهم یعنی پشتیان لێ بکەی پشتیان لێ بکەیت و هەڵسی مەجلسەکە بەجێ بێنی ئەوەیە ئەسڵ حتا ئەگەڕێنەوە سەر باسێکی تر دوای باسێکی تریان کرد بۆ تێ بیتەوە دانشیت چونکە تۆ ئەسڵ وایە تۆ لەگەڵ هەموو کەسێکا دانشی و هەوڵەدەی حەق بگەینی بە هەموو کەسێکە بەڵام ئەگەر شتێکیان باس کرد شتەکان گاڵتەکردن بوو بە ئاەتەکانی خوا ئەوانە خواست بەلا ڕێبردننی شریعەتی خوا بوو ئەوە پێویستە تۆ یعنی ئیعراض بکە یعنی پشتیان تێ بکەیت بەڵام لەیرە ئەوەی کە جەنابت ئەی فەرمی ئەوە لە حەدیثێکی ترا هەیە کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەفەرمێ من رأى منكم منكرا هەر کەسێک لە ئێوە منکەرێکی بینی ئەفەرمێ فلیغیره بیده عیسا کە تۆ منکەرێکت بینی کە توانات هەبوو بیگۆڕی. ئەوە باسی ئەو حاڵەتاکە کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لەناو ئەوانە بووە لە مەککەیا بووە لە حاڵەتێکا بووە کە نەیتوانیوە گۆڕانکاریەکان بەدەست بکا بەڵام ئەگەر بتوانی گۆڕانکاری بکەی بەدەست ئەبێ بەدەست بیکەی. ئەبێ نەیتێڵی ئەو تەعدایە، ئەو زوڵمە، ئەو بەلاڕێبردنە، ئەو ئیهانەکردنە، ئەو گاڵتە پێکردنە بڕوا بەسەرا بڕوا، ئەبێ مەنعی کەی. ئەگەر پێت نەکرا بە دەست، ئەبێ بە دەم هەڵسیت و دیفاع بکەی و مەنعی کەی. ئەگەر ئەوەت نەتوانی بە پێی ئایەتەکە ئەبێ ئەو تۆ ئەو مەجلیسە بەجێ بێلی ئیلا لە حاڵەتێکا مەگەر زۆر زۆر خەتەر بێ نەتوانی مەجلیسەکە بەجێ بێلی بزانی بەجێ بێڵی کێشەی گەورەت بۆ دروستە بێ ڕوح دەکەوێتە خەتەراتەوە ئەگینا بێ مەجلیسەکە بەجێ بێڵی ئەگەر بەجێت نێڵا لەناو دڵەوە نە ناخی دڵەوە زۆر زۆر ئەوەت پێ ناخۆشە و ئەگەر بۆت بکرێ ئیتر جارێکی تر بۆ ئەو شوێنانە ناڕۆی کە بزانی تایە ناتوانانی حەق بگەیەنی. من ئەوە حاڵەتێک لە کاتی خۆیان لە کفری ڕوویدا لە کاتی خۆیان کۆمەڵێک هەبوون ڕێکخراوێکە بوون هاتن بۆ ئەوێ هەفتەیەک خەڵکیان کۆ کردەوە بۆ باسی جێندەر و ئەم بابەتانە تقریبا ئەگەر هەڵە نەبم لە دەور 2007 بوو 2007 والله اعلم ئەگەر غەڵەت نەبم ئیتر هاتن لەوێ طبعا لە شوێنەکانی تر کردبوویان زۆربەی مدیری دائیرەکان و بەرپرسی دائیرەکان و جێگرەکانیان و هەندێ مۆزەفە گەورەکانی دائیرەی شوێنەکانیان کۆ ئەکردەوە و ژن و پیاو ئەیانیان هەنا یەک هەفتە هەر ڕۆژی چوار سعات هینیان پێکردن ئیتر ئەو خولانیان پێکردن و وابزانم ئەگەر هەڵە نەبم ڕۆژی یەکی 20 دلارێکیانیش حسابە کرد بۆ ئەو کەسانی بەشداریەکەن تایە ڕۆژەیەکی 20 دلارێکیان حسابە کرد ئەگەر هەڵە نەبم لە مەسەلەی تەقدیری ئینەکانە ئەرقامەکانە ئیتر لە شوێنەکان تر کردبوویان ئاگامان لێی بوو ڕۆژێکیان بە منیش ئاگادار کرامەوە کەوا بەڕێزت لەگەڵ مامۆسایەکی تری خەڵکی کفریە کەوا لەوێ ئاین بن یعنی وەکو بەشداری ئەوە بکەن و ئاگادار ئێمە کرایەوە وڵا ئیتر من شەر یەکەم ڕۆژ ڕۆشتم بۆ ئەوێ دانیشتم طبعا من بڕیارم دابوو یعنی بە هیچ شێوەیەک قبول نەکەم کە هین بکەن یعنی وەکو تەجاوز بکەن و زیادە ڕێی بکەن. ئیسەیش یەعنی زۆرێک لە بەرپرسی دائیرەکان و ئەوانەی کە ئامادەی ئەو کۆڕە بن ئاگادارن، نزیکەی 100 150 کەس ئامادە بوو. ئیتر هەر یەکەم محازەرە، یەکەم وتار، کابرایەک بوو دەستی کرد بە قسەکردن، حەز ناکەم ناوەکانیان بێنم، ناوەکانیان ئەزانم. دەستی کرد بە قسەکردن و باسکردن و دەمەتەقێکردن لەسەر ئەم مەسەلەی جەندەرە و ئیتر زۆر زیادە ڕەوی کرد. یعنی ئەوامە نابێ ببێ وەکو لە دینی ئیسلام هەیە، یعنی پیاو زاڵ بێ لە ماڵەوە، پیاو بەرپرسی ماڵ بێ، ئافرەتیش بۆی هەیە دەرچێ لە ماڵ هەر کاتێک بێوێ بێتەوە بۆ ماڵ. یعنی چۆن پیاو بۆی هەیە بڕوا سەعات 12 شەو دێتەوە، یەک شەو دێتەوە، ژنیش بۆی هەیە بڕوا و پیاویش بۆی نییە پرسیاری لێ بکە. ئیتر طبعا من شەڵسیام وتم ئەوە تۆ چی باسەکەی کاکە مامۆستا گیان، یەک تۆز بوەستە. وتم براکەم مەسئلەی خێزان وەکو نمونەی دائیرەیەکە، ئەو دائیرە پێویستی بە بەرپرسە، پێویستی بە جێگرە، پێویستی بە دیاریکردنی سەرۆکی بەشەکانە تا ئیشی دائیرەکە بڕاتە ڕێوە. وتی وەڵا هیچ ئەوەی پێویست نییە، دائیرە بەرپرسی بۆ چییە و سەرۆکی بۆ چییە و لێپرسراوی بۆ چییە؟ ئەوتم قوتابخانەم بەڕێوەبەری نایەوەتی ناواڵا بەڕێوەبەری بۆ چی؟ ئەیوتم شارێ قایمقامی ناوێ؟ وتی ناواڵا قایمقامی بۆ چیە شار، ئاخۆی شتەکان ئەڕوا و تەواو. دەیوتم وا؟ وتی ئا. دەوتم زەحمەت نەبێت جەنابت وەرە دانیشە. وەڵا سیام. وتی بۆ چیە مامۆستا؟ وتم دانیشە دانیشە، تۆ بۆ قسە بکەی بۆ ئێمە، من قسەتان بۆ بکەم. ئەیوتی ئاخر هینەکە وایە و ئەتر ئیشەکە ئێمە ئاوتم ئیشەکە و ئیشەکە نییە، مەگەر ناڵێ هەرکێ بۆ خۆی ئۆخەی ئۆخە هەرکێ بۆ خۆی جەماعەت حەق نییە ئیسە من قسەتان بۆ بکەم. وتی ئابارە والله خەڵکەکە زۆریان بەو قسە وەڵا عاسیام دەستم کرا قسەکردن، نەمێڵا قسە بکە، 20 دەقە قسەکە، 20 دەقە منش قسەم کرد. ئیتر بۆ جاری دووەم هەر هەر نەمێڵا تێکم دا، جاری سێم تێک، وەڵا ئەو برادەرە ئەو ڕۆژە ڕۆیشتن نەگەڕایەوە. ئیتر هەتا هەفتەکە تەواو بوو بە شێوەیەکی تر بردیانە سەر کابرا نەگەڕایەوە. ئیتر یعنی مەبەستم ئەوەیە کە هات قسەی بێمەعنا، قسەی بێتام، قسەی بێ قسەی شتێلێکی باسە کرد کە بەڕاستی نە لەگەڵ کولتوری ئێمە ئەگونجێ، نە لەگەڵ دین و بەرنامەی ئێمە ئەگونجێ. ئەیویست یعنی سەر لەو خەڵکە تێکدا، ئەیویست شتەکان بەلاڕیا بووە، ئەیویست هەندێک ئەفکار بخاتە مێشکی خەڵکانێکەوە کە نەزان و نەشارەزان لە دین و لە شەریعەتی خوا. الحمدلله یعنی لێ دەمکوتمان کردن، سوپاس بۆ خوای پەروەردگار، و ئەو شوێنەمان کردە مینبەرێک بۆ بڵاوکردنەوەی حەق. ئەگەر ئینسان بۆی بکرێ ئاوا قسە بکات حەقە، حەقە بیکات و نابێ بێدەنگ بێ، نابێ بێڵێ ئەو شتانە بڕوا. بەڵام ئەگەر پێشت نەکرا نابێ دانشی، ئیلا لە حاڵەتێکا ئەوەی تر لا حول ولا قوة الا بالله، ئەوە لەو کاتە ئەبێ بە دڵ زۆرت پێ ناخۆش بێ و هەوڵ بدە تر جارێکی تر مەڕۆرەوە بەو شوێنانە. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.